بەرپرسانی باڵای پارتە سیاسەکانی هەرێمی کوردستانە دەڤری گرمیان وای بۆ دەچن کە تورکیا دۆخی ئێستەی ناوچەکەی خۆستۆتەوە بۆ ئەوەی جارێکی دیکە ویلایەتی موسڵ بگەڕێنێتەوە بۆ سەر تورکیا. تورکیا نیازی زۆر لەوە گەورەترە. گەرەکیە خەونی سلطەی عوسمانی دیکتاتۆری عوسمانی یەک جارتر دەست بێتە سەر ئەو خاکەی لەوا لە ژێر دەسەڵاتی خۆی بووە یەکێ لەلایەنە کوردستانی باشوورە مۆسڵە ئۆتۆمۆحیلەیە کەرکووکیش دابیگر بکرە وە بەنێ نەفتەگە و مەسالە بەرجەوەندی شەخسی خۆیان هەیە. ماوەی هەفتەیەکە ناڕەزایی خۆپیشاندان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە دژی لەشکرکێشی سوپای تورکیا بەردەوامی هەیە. چاودێرێکی سیاسی هۆشداری دەدا ئەگەر بەر لەو لەشکرکێشەی تورکیا نەگیرێ ئەوا دوورنی ئەوان خەونی داگیرکردنی کەرکووکیشیان هەبێت. ڕەنگە ڕەنگە تورکیا تموحی ئەوەی هەبێ لە ئەو خەونەی کە ساڵانێک کە باس لە ولایەتی موسڵەکە ڕەنگە چاوی لەو پێشاتانەی کە دێنێ پێشەوە بەڕاستی بەرژەوەندیەکانی خۆی لەو ناوچێ بپارێزێت. بێگومان هەر تەدەخولێکی سەربازی هەرێمایەتی لە چوارچێوەی هەرێمی کوردستان بۆ خۆی کاریگەری سلبی دروستەکە لەسەر پرۆسی سیاسی لە هەرێمی کوردستان. ئەمە نوقتەیە کە دەبێت هەمومان بیزانین. هاتنی هێزی تورکی یان ئەو بەشداری تورکیا بە حیساب بۆ ڕوبەڕووبوونەوەی تیرۆستانە من پێم وایە پێچەوانەکەی ڕاستە کە خەونی ڕابردووی دەوڵەتی تورکیا لە گرتنەوەی بەشێک لەو ناوچانەی کە پێشووتر لە ژێر دەستی خلافەتی عوسمانی بوو و ئێستاکە ئێوێ بەم تەریقەیە بەم ڕێگایە جارێکی تر بگەڕێتەوە بۆ ناوچەکە و ئەمە شەکاریگەری سلبی دروستەکە لەسەر هەم پەیوەندی عێراق و تورکیا وەک دووڵاتی ناوچەکە و هەمیش لەسەر کورد بە شێوەیەکی گشتی. جێگربوونی سوپای تورکیا لە سنووری هەرێمی کوردستان و عێراق بەدەر لەوەی کە بۆتە هۆکاری سارکردنەوەی پەیوەندیەکانی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق هاوکات بۆتە هۆکارێک بۆ ئەوەی حکوومەتی عێراقیش داوا لە ئەنجومەنی ئاسایش بکات بێتە دەنگ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.